پرسی ناردنی مووچە، ئەوەی کە من ئەوەی بە من وتراوە لە لایەن ئێمە نوێنەرمان هەیە لەو لێژنە باڵایە کە عەلاساس هەموو ئەو پرسانە بەرز کراوەتەوە بۆ سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران و چاوەڕێی وەڵامی ئەون بۆ مەسەلەی وردبینی سەرەتایی کراوە. و ئێمە چاوەڕێی حکومەتی بەغداین و ئێمە هەموو تەسهیلاتێکیشمان بۆ کردوون بۆ مەسەلەی ئەوەی کە چ مەلەفێکیان بوێت، چیان بوێت، مەسەلەی ئەوەی کە هاتوچۆیان بوێت، هەرچێکیان بوێت ئێمە بە ڕێنمایی بەڕێز سەرۆک و جێگری سەرۆکی ئەنجومەنی وەزیران هەر شتێکیان ویستبێت بۆمان کردوون و تەسهیلاتمان بۆ کردوون. ئێستا بە پێی زانیاری ئێمە ئەو ڕاپۆرتە بەرزکراوەتەوە بۆ ئەنجومەنی وەزیران و چاوەڕوانی سەرۆک وەزیرانی عێراقن بۆ بڕیاردان لێی. ئەوە یەکەم. دووەم مەسەلەی تەبعەن لەوانەیە خەڵکی تر هاتبێتن بۆ وردبینی، خەڵکی تریان چونکە دوو نەوع وردبینیان هەیە ئەوان. وردبینیشیان هەیە پێی وترێ وردبینی ئەلکترۆنی، مەسەلەن بەس سەیری ئەو ئێمە لیستی بایۆمەتریمان ناونەتێ لە ئەنجومەنی وەزیران لیستی بایۆمەتریمان ناونەتێ. وردبینێکی تریش هەیە پێی وترێ وردبینی یەدەوی، دەستی، کە ئەوان سەیری مەلەفەکە ئەکەن مەسەلەن تۆ مۆزەفی سەیرەکەین بە دەستی لە پەڕەکان هەڵەیەنەوە تۆ کەی تەعین بووی چۆن تەعین بووی دیارە ئەوە زۆری پێ ئەچێت بەڵام ئەوەی بە ئێمەیان وتووە وردبینی ئەلکترۆنیان تەواو کردووە.